الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی رسول اللە الامین وعلی آله وصحابته اجمعین. برایانی خۆشەویستم، خوشکانی بەڕێز، ئەمڕۆ ان شاء اللە لە زنجیر باسەکانمان زنجیرەی مافە ئیسلامیەکان باسی خاڵی دووەم ئەکەین کە مافی پێغەمبەرە صلی الله علیه وسلم. لە دەرسی پێشووە باسی مافی خودای پەروەردگارمان کرد، ئەمڕۆ باسی مافی پێغەمبەری خوا ئەکەین صلی اللە علیه وسلم. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم مافی زۆرە لەسەرمان، من هەوڵ ئەدەم ان شاء اللە تعالی لە 14 خاڵە ئەو مافانە ئەخەمە ڕوو بۆ جەنابتان. خاڵی یەکەم، ئەبێ ئیمانمان بە پێغەمبەرایەتی محمد هەبێ صلی اللە علیه وسلم. خوای پەروەردگار ئەفەرمێ فآمنوا باللە ورسوله النبی الأمی الذی یؤمن باللە وکلماته واتبعوه لعلکم تهتدون، سورەتی ئەعراف ئایەتی 158. کەوابوو ئیمانی هیچ کەسێک لە ئێمە تەواو نییە تا ئیمان بە پێغەمبەر نەیەنێ بە محمد صلی اللە علیه وسلم کە پێغەمبەری خوایە. دووهەم، ئەبێ باوەڕمان وابێ کە محمد صلی اللە علیه وسلم کۆتا پێغەمبەرانە، خاتەمی نەبیینە، لەبەر ئەوەی خوای تعالی لە سورەتی ئەحزاب ئایەتی 40 ئەفەرموێ، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللە وخاتم النبیین، پێغەمبەر باوکی هیچ کەسێک نەبووە لە ئێوە، بەڵکو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕەسولی خوایە و دوایین پێغەمبەرەکانە. وکان اللە بکل شیء علیما. وە لە حەدیثیش هاتووە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی لە پاشی من 30 کەس پەیدا ئەبن ئیدعای پێغەمبەرایەتی ئەکەن هەموویان درۆزنن، هەموویان ئیدعای پێغەمبەرایەتی ئەکەن بەڵام من کۆتا پێغەمبەرانم، ئاگاتان لێی بێ. سێیەم، خۆشەویستەکانم ئەبێ ئیمانمان وابێ کە پێغەمبەر صلی اللە علیە وسلم مەعسومە، یەعنی پارێزراوە. یعنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە خۆیەوە ناتوانێ ئیدعای پێغەمبەرایەتی بکا. خوای تعالی فەرموێ ولو تقول علینا بعض الاقاویل لاخذنا منه بالیمین ثم لقطعنا منه الوتین فما منکم من احد عنه حاجزین. یعنی محمد صلی اللە علیە وسلم لە خۆیەوە توانێ بە ناوی خواوە قسە بکا؟ ناتوانێ بە ناوی خواوە قسە بکا. ئەگەر بە ناوی خواوە قسە بکا خوای تعالی فەرموێ جەرگ و دڵی دەرەهێنین، هیچ کەسێکیش ناتوانێ لە ئێمە بیپارێزێ. هەروەها ئەبێ ئیمانمان وابێ کە عیسمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەبووە، یعنی پارێزراو بووە لە گەیاندنی ڕیسالە و پەیامەکەیا، وما ينطق عن الهوی ان هو الا وحی یوحی، لە هەوا و ئارەزووی خۆیەوە قسەی نەکردە بەڵکو وەحی خوا بووە، لە یعنی لە وەحیەوە قسە ئەکا. وە هەروەها ئەبێ ئیمانمان هەبێ کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە پێشی پێغەمبەرایەتی و لە دوای پێغەمبەرایەتیش مەعسوم بووە لە شیرک، مەعسوم بووە لە کوفر، مەعسوم بووە لە تاوانە گەورەکان. ما ضل صاحبکم وما غوی. چوارەم خاڵ، خۆشەویستەکانم ئەبێ ئیمانمان وابێ کە شەریعەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هاتووە نەسخی شەریعەتەکانی تری کردووە کە پێش خۆی هەبووە لە یەهودیەت و لە مەسیحیەت و لەو دینانەی تر. ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه وهو فی الآخرة من الخاسرین، ئالی عیمران ئایەتی 85. یانی هەر کەسێ غەیری ئیسلام بگرێ بە دین لێی قبوڵ ناکرێ و لە ئاخیرەتیشا یانی لە دواڕۆژیشا لە دۆڕاوەکان ئەبێ. پێنجەم، ئەبێ ئیمانمان وابێ کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دینی خوای بە جوانی گەیاندووە بە بێ کەم و کورتی. لە حجة الوداع پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕووی کردە خەڵکی و فەرمووی ئەوە دینی خوام گەیاند، وتیان خەڵکەکە وتیان گەیاندت. پێغەمبەری خواش صلی اللە علیه وسلم پەنجەی شایەتمانی بەرز کردەوە بۆ ئاسمان و ئەیفەرموو خودایە شایەت بە، ئینجا نوقتە نوقتە بەسەر خەڵکەکە هەینی کرد ئەیفەرموو شایەت بە گەیاندم. شایەت بە گەیاندم خودایە شایەت بە گەیاندم. شەشەم، خۆشەویستەکانم ئەبێ ئیمانمان وابێ کە ڕیسالەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم پەیامەکەی عام بووە، گشتی بووە بۆ ئینسانەکان و بۆ جنەکەش. خوای تعالی ئەفەرمێ وما ارسلناک الا رحمة للعالمین لە سورەتی ئەنبیایە. هەروەها لە سورەتی ئەعراف ئایەتی 158 خوای تعالی ئەفەرمێ بە پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەفەرمێ قل یا ایها الناس انی رسول اللە الیکم جمیعا، بڵێ ئەی خەڵکینە، ئەی محمد بە خەڵکی بڵێ ئەی خەڵکینە من پێغەمبەری خوام بۆ هەمووتان. واذ صرفنا الیک نفرا من الجن، بۆ جنۆکەش، یستمعون القرآن فلما حضروه قالوا انصتوا فلما قضی، کاتێ کۆتایی پێ هات قورئانی بەسەرا خوێندنەوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕۆینەوە بۆ لای قەومەکانیان ولوا الی قومهم منذرین، پەیامی خوایان گەیاند. و لە حەدیثیشا هاتووە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە صحیحەینا ئەفەرموێ هەموو پێغەمبەرێک نێرراوە بۆ قەومەکەی بە تایبەتی بەڵام من بۆ هەموو خەڵکی نێرراوم. خاڵی حەوتەم، نابێ غلو بکەین، زیادەڕەوی بکەین لە پێغەمبەرا صلی اللە علیه وسلم، زیادەڕەوی خراپە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموێ لا تطرونی کما اطرت النصارى عیسی ابن مریم. ئەفەرمێ زیادەڕەویم تیا مەکەن وەکو چۆن نەسارا زیادەڕەویان کرد لە چیا؟ لەوەیە لە عیسای کوڕی مەریەمە کردیان بە خوا وتیان کوڕی خوایە یان وتیان خوایە یان وتیان کوڕی خوایە. من انما انا عبد فقولوا عبد اللە ورسوله بەڵکو من عەبدم بڵێ عەبدی خوا و پێغەمبەری خوا. لەو جۆرە غلوانە و زیادەڕەویانە کە ئەکرێ لە ناو خۆمانە هەنێ کەسێ ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە جنسی بەشەر نییە بەڵام قورئان ئەفەرموێ ئەی پێغەمبەری خوا قل انما انا بشر. هەنێک ئەڵێن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یەکەم خەڵقی خوایە بەڵام خوای تعالی لە قورئانە بۆمان ڕوون ئەکاتەوە کە یەکەم خەڵقی خوا ئادەمە علیه السلام. هەروەها هەنێک کەسێ ئەڵێن هەرچی پێغەمبەران هەیە لە نوری پێغەمبەری خۆمان بووە صلی اللە علیه وسلم ئەمەشە هیچ بەڵگەیەکی لەسەر نییە. هەنێ کەس هەیە ئەڵێن خوای تەعالا جەهەنم و بەهەشت و دنیا و خەڵکی و ئەمە هەمووی لەبەر خاتر پێغەمبەر دروست کردووە حتا حەدیسێکی مەوزوعیش تێرنەوە کە درۆیە و دانراوە کە لەولاکە لەولاکە لەما خەلەقت الأفلاکە بەڵام خوای تەعالا فەرمی وما خلقت الجن والإنس إلا ليعبدون یعنی من جنەکە و ئینسانم بۆ عیبادەت دروست کردووە تەنها بۆ عیبادەت نەک لەبەر خاتر پێغەمبەر صلی الله وسلم پێغەمبەر گەورەیە بەس ئەمە درۆیە یعنی ئەم قسە ئێمە بیکەین هەروەها هەنێک کەس ئەڵێن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سێبەری نەبووە، مێشوولە بەسەرەوە نەنشتووەتەوە، یانی ئەم قسانە هیچ کە هیچ بەڵگەیەکی صحیحی لەسەر نییە. هەنێک ئەڵێن پێغەمبەری خوا غەیب ئەزانێ، پێغەمبەری خوا غەیب ئەزانێ، مع العلم خوای تعالی لە قورئان لە سورەتی اعراف ئایەتی 188 دەفەرموێ قل لو كنت اعلم الغیب لاستکثرت من الخیر. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر ئەوەنە لە غەیب ئەزانێ کە خوا پێی ئەڵێ، جگە لەوە هیچ نازانێ، ئەگەر بیزانێ سوودی بۆ خۆی ئەگەیاند. هەروەها هەنێ کەس ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ژیانیا و لە پاش مردنیشی زەرەر و قازانجی بەدەستە مع العلم ضار و نافع بەس خوای پەروەردگارە یعنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یعنی بە معنای هیدایەت بەڵێ یعنی بە معنای هیدایەت هیدایەتی عام پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هیدایەتی عامی گەیاندووە هەتا هیدایەتی تایبەتیشی بەدەست نەبووە یعنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نەیتوانی هیدایەتی مامیشی بدا ئەبو طالبی مامیشی بدا یعنی حەزی کردووە بەڵام خوای تعالی هیدایەتی نەداوە نەیتوانێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هیدایەتی بدا. هەروەها سوێن خواردن بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مش طبعا دروست نییە و جگە لە خوا دروست نییە و لە خوا لە صفاتەکانی خوا دروست نییە بە هیچ شتێکی تر سوێن بخورێ. هەشتەم لەو خاڵانە یان لەو حەقانەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەبێ پێغەمبەری خوامان لە خۆمان لە ماڵمان لە سەروەت و سامانمان لە باوک لە دایک لە ئەولاد لە خێزان لە هەموو کەسێ خۆشتر بوێ لا يؤمن عبد حتى أكون أحب إليه من أهله وماله والناس أجمعين و تەنانەت لە حەدیثا هاتووە ئەفەرمێ ئیمامی عومەر فەرمووی من تۆم لە هەمووی ئەوانە خۆشتر ئەوێ ماڵ مناڵ باوک دایک لە هەموو ئەوانە جگە لە خۆم. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی تەواو نیە ئیمانت ئەی عومەر هەتا لە خۆتیش خۆشتر من نەوێ. جا ئیمامی عومەر فەرمووی ئێستە لە خۆمیش خۆشترتم ئەوێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئێستە تەواوە ئیمانت. نۆیەم تەعزیم کردنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە گەورە ڕاگرتنی ڕێز لێگرتنی سەرخستنی شوێنکەوتنی ئەمە هەمووی بە ئایەتی قورئان فالذین آمنوا به ئەوانەی کە ئیمانیان پێهێنا وعزروه عزروه یعنی یعنی بە گەورەی بگرن و ڕێزی بگرن ونصروه و سەری بخەن واتبعوا النور الذی انزل معه و شوێنی ئەو نورە بکەوین کە پێغەمبەر پێیەتی اولئک هم المفلحون ئەوانە سەرفرازن سورەتی اعراف ئایەتی 157. دەیەم، شوێنکەوتنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە ظاهری و بە باتنی، بە ڕووکەش و بە ناوەکی، بە ناو و دەرەوە، ئەبێ شوێنی پێغەمبەر بکەوین و لە خۆمانەوە دین زیاد نەکەین، هیچ زیاد نەخەینە سەر دین ئیلا ئەوەی کە لە پێغەمبەری خواوە پێمان گەیشتووە، چونکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوا دەربارەی لە سورەتی احزاب ئایەتی 21 فەرمی لقد کان لکم فی رسول اللە اسوة حسنە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئوسوەی حەسەنە بۆ حەسەنەیە بۆ ئێمە، سەرمەشقی چاکە بۆ ئێمە، جگە لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هیچ کەسێک سەرمەشقی ڕاستەقینە نییە ئیلا پێغەمبەر نەبێ صلی اللە علیە وسلم بۆ ئێمە، بۆ ئەو کەسانەی کە یرجو اللە والیوم الاخر وذکر اللە کثیرا، هەر کەسێ هیوای ئەوەی هەیە خوا ڕەحمی پێ بکا، خوا ڕووسووری کا، هیوای ڕۆژی قیامەتی هەیە سەرفراز بێ و بەختەوەر بێ و زکری خوا زۆرەکا پێغەمبەر سەرمەشقە لە ئەوانە هەمووی بۆ ئوممەتەکەی و بۆ خەڵکی تریش و هەروەها تاعەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەوەیە کە ئەمری پێ کردووە و هەروەها دوورکەوتنەوە لەوەی کە پێغەمبەری خوا نەهی لێ کردووە ئەمانە زۆر زەرورن. یانزەیەم، لە حەقەکانی پێغەمبەری خوا لەسەرمان ئەوەیە کە ئاگامان لە خۆمان بێ وریا بین درۆ بەدەم پێغەمبەرەوە نەکەین درۆ بەدەمی پێغەمبەری خواوە نەکەین صلی الله علیه وسلم پێغەمبەری خوا ئەفەرمێ من کذب علی متعمدا فلیتبوأ مقعده من النار درۆکردن بەدەم پێغەمبەرەوە ئەوە نییە درۆ بەدەمی کەسی ترۆکەی هەر کەسێک درۆ بەدەم پێغەمبەری خواوە بکە با شوێنێک لە ئاگری جەهەنەما بۆ خۆی ئامادە کا لە حەدیثی صحیح هاتووە بۆیە. ئامان ئاگاتان لە خۆتان بێ مەڵێن پێغەمبەر وای وت پێغەمبەر وای کرد ئاگاتان لە خۆتان بێ هەر شتێ 100% تەئکید نەبن کە ئایەتی قورئانە و حەدیثی پێغەمبەرە لە خۆتانەوە مەیڵێن لە خۆتانەوە مەیڵێن. هەروەها دوانزەیەم ئەبێ ئێمە ئەهل و بەیتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و خێزانەکانی و بنەماڵەکەی ئەبێ لە دڵمانە زۆر بەڕێز بن زۆر ڕێزیان لێ بگرین و احترامیان بگرین و غەڵەتیان دەربارە نەکەین نە لە ژیانیانەوە لە پاش نە لە پاش مردنیشیان. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ اذکرکم الله فی اهل بیتی. ئامان ئامان خواتان ئەخەمەوە بیر وریای ئەهل و بەیتەکەم بن وریای ئەهل و بەیتم بن و هەروەها ئەصحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم من خاڵی سیانزەیەمە ئەفەرمی ڕێز لە ئەصحابەکانم بگرن جوێنیان پێ مەدەن قسەیان پێ مەکەن وەڵ بەو نزاتەی نەفسی منی بەدەسە ئەگەر یەکێک لە ئێوە بەقەدەری ئوحد کێوی ئوحد ئاڵتونی هەبێ وی بەخشێ لە پێناوی خوایە ناگاتە مدێکی ئەوانە ناگاتە گوێلێکی ئەوانە یان وە نیم گوێلی ئەوانیشە ئەوە لە بخاری مسلمە هاتووە و حەدیثە. هەروەها چواردەیەم و ئاخیر یعنی خاڵ لە حقوقی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێویستە ئێمە بگەڕێینەوە بۆ لای خوا و پێغەمبەرەکەی صلی الله علیه وسلم لەو خلافانەی کە لە بینمانە ئەبێ. فلا وربك لا يؤمنون. سوێند بێ بە پەروەردگارت ئەی محمد ئیمانیان تەواو نیە حتی یحکموک فیما شجر بینهم هەتا تۆ نەکەنە داوەر لە هەموو ئەوە لە نێوانیانا ڕووئەدا ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما ئەمجا نەک هەر ئەوەنە تۆ بکەنە حەکەم بەڵکو لە ناو دڵیشیانا هیچ نەمێنێتەوە یعنی حەرەجێک نەبێ بڵێن وەکو پیان ناخۆش بێ کە تۆیان کردۆتە حەکەم یا حوکمێک ئەدەی لە نێوانیانە کە حوکمەکە لە مەسڵەحەتی ئەوان نیە و لە بەرژەوەندی ئەوان نیە دڵیان شتێک بکا تەسلیم ببن بە فەرمانی خوا و بە فەرمانی پێغەمبەرەکەی ئەو کاتە ئیمانیان تەواوە بۆیە هەر کەسێک ئەم حقوقانەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم جێبەجێ بکا بەڕاستی ئەم سوودانە ئەبینێ یەک هیدایەت وەرەگرێ، واتبعوه شوێنی پێغەمبەر بکەون لعلکم تهتدون سورەت اعراف ئایەتی 158. خۆشەویستی خوا بەدەست ئەهێنی فاتبعونی یحببکم اللە شوێنی پێغەمبەر بکەون صلی اللە علیه وسلم تا خوا خۆشتانی بوێ سورەتی ئالی عمران ئایەتی 31. فەوز و یعنی سەرفرازی و سەرکەوتن و سەرفرازی عەبد لە دنیا و لە ئاخیرەتا لەوەیایە شوێنی پێغەمبەری خوا بکەوێ و پێغەمبەری خوا پێغەمبەری خوای خۆش بێ و مافەکانی جێبەجێ بکا. هەروەها شیرینی ئیمان و شیرینی ئیمان کاتی ئەچەژی ئەگەر بێت و تۆ پێغەمبەرت خۆش بێ و خۆشەویستی پێغەمبەر بخەیتە سەر خۆشەویستی هەموو خەڵقی لەبەر خاتری خوای پەروەردگار. ئەوە لەو حەدیثە هاتووە کە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمێ سێ شت هەیە لە هەر کەسێکا هەبێ ئەوە شیرینی ئیمان ئەچێژێ یەکێک لەوانە خوا و پێغەمبەری خوای لە هەموو کەس خۆشتر بوێ. و ئەمانەی کە باسمان کرد ئەگەر جێبەجێی بکەی ئەبیتە هاوڕێی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە بەهەشتە و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شەفاعەتت بۆ کا لە ڕۆژی قیامەت. داواکارین لە خوای پەروەردگار لەوانەمان بگێڕێ کە شوێنی پێغەمبەرەکەون صلی الله علیه وسلم و ڕێبازەکەی جێبەجێ ئەکەن. یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت لەسەر ڕێبازی خوا و پێغەمبەری خوا بمانژێنە و بمانمرێنە. وصلی اللهم وبارک علی حبیبنا محمد وعلی آله وصحبه اجمعین.